خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانە بەردەوامین دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان کە باس لە ڕۆژی نیشتیمانی گەشتیاری ئەکەین کە بزانین تا چەند گەشتکردن کاریگەری هەیە لەسەر دەروونی مرۆڤەکان تا چەند ئەبێتە بەشێک لەوەی کە ئاسوودەیی پێ بەخشێ چونکە ئێمە ئەزانین ڕۆژانە هەر تاکێکمان لەناو کۆمەڵگایە بە کارێکەوە سەرقاڵین ژاوەژاوەکان و ناخۆشی و خۆشیەکان وای لێکردوین کە ژیانمان بەردەوام لە هیلاک بوون و ماندوێتیا بێ بەڵام ڕۆژێکیان هەڵبژاردووە وەکو ڕۆژی نیشتیمانی کە بزانی تۆ ئاسوودەیی بە خۆت ببەخشیت دەروونی خۆت ئارام بکەیتەوە یاخود هەر گرفتێکت هەبوو بیکەیتە پشوویەک بۆ خۆ و گەشتێک بکەیت بۆی کە بتوانی لەو جێگەی کە بەردەوام تۆ تیایا کارەکەیت و بەردەوام شەو و ڕۆژ تیایا مێنیتەوە لێی دوورکەویتەوە پشوویەک بە خۆت بەی و ئەمە لایەنی دەروونی تا چەند کاریگەری هەیە گفتوگۆ لەسەر ئەم بابەتە کەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر قادر حسێن وەکو پسپۆری دەروونی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆر گیان سپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر بەخێر بێی. باش زۆر بەخێر بێی. دکتۆر ئایا گەشتکردن تا چەند کاریگەری هەیە لەسەر بارودۆخی دەروونمان یاخود ئارامی دەروون؟ بەڵێ بەناوی خوای بەخشندە. تەبەن سەبارەت بە گەشتکردن هیچ گومانی تیا نییە لە دێر زەمانەوە مرۆڤ لەبەرئەوەی کە وەکو دار و بەرد نییە بتوانێت لە شوێنێکا بە سابتی و بە جێگیری بمێنێتەوە و مرۆڤ بریتیە لە کاینێکی زیندوو لە هەمان کاتا ئێمە کۆمەڵێک لە کەسێتی و شخصیەتی ئینسانە کۆمەڵێک لایەنمان هەیە یەکێک لە لایەنەکان لایەنی دەروونی لایەنی دەروونی وەکو لایەنی جەستەیی چۆن پێویستی بە خواردن هەیە پێویستی بەوە هەیە کە ئێمە ڕۆژانە شتی بینێ بۆی نەمرێ بۆی تازە بێت و بۆی خانەی نوێ دروست کات. لە ڕووە دەروونیەکەشەوە هەر وایە. لە ڕووی دەروونیەوە ئینسان پێویستی بە کۆمەڵێک چالاکی و پێویستی بە کۆمەڵێک کار و کردەوە هەیە کە بەردەوام update ی کاتەوە، بەردەوام تازەی کاتەوە، بەردەوام شتی نوێی بات. یەکێک لەو شتانە بریتییە لە گەشتکردن. گەشتکردن یەکێک لە سوودە هەرە گرنگەکانی گەشتکردن بریتییە لەوەی کە ڕۆتینی حەیاتی ئینسان ئەشکێنێت. تۆ سێ مانگە، مانگێکە، دوو مانگە بە یەک ڕۆتین ئیشەکەی، بە یەک ڕۆتین ئەچیتە ماڵێ، بە یەک ڕۆتین مەجموعەی کەسانی دیاریکراو لە دام و دەزگا و لە شوێنە جیاوازەکانە ئەبینی. جاری وایە سەفەر و گەشت ئەگەر کورتە سەفەر بێت یا سەفەرێکی دوور و درێژ بێت ئەم ڕۆتینەی تۆ ئەشکێنێت وا ئەکات لەمس یاخود بەر کەسانی تر بکەوی بەر دەم و چاوی تر بکەوی بەر حەدەس و ڕووداوی تر بکەوی باشە بەر دیمەنی تر یا ئەوەی کە مەشهەد و دیمەنی تری پێوترێ بکەوی بەر کەلتور و سەقافەتی تر بکەوی کەواتە گەشتکردن فاسیلەیەکە بۆ دروست ئەکات. دابڕانێکە بۆ دروست ئەکات لە بەینی ئەوەیە کە تۆ فەترەیەکی دیاریکراوە خوو پێوە گرتووە فەترەیەکی دیاریکراوە کۆ ڕۆتینی حەیات ئەیکەی و لە بەینی ئەوەیە کە بەیانی ئەچیتەوە سەری ئەم فاسیلەیە. جاری وایە ئینسان بە ڕێژەیەکی باش بە نیسبەتێکی باش هەم لە ڕووی عەقڵیەوە هەم لە ڕووی دەروونیەوە با بڵێین update ئەکاتەوە یاخود با بڵێین شەحنێکاتەوە. یەکێکی کە لە سوودەکانی گەشت تەبعەن ئەگەر لە دۆخە تەبیعیەکەی بکرێ و ئینسان پێی مورتاحە ئەوەیە کە تەبعەن ئینسان بەشێک لە حەیاتی ئینسان بە یادەوەریەوە بەنە. عادەتەن زۆربەی زۆری ئەو گەشتانی کە ئێمە ئەیکەین کۆمەڵێک زۆر خۆشە ئینسان یادەوری لە باتیەوەی حەدەسی ڕۆتینی حەیات و حەدەسی ناخۆش و ڕووداوی ناخۆشی بە تەنها تیابێت کۆمەڵێک مەوقف و بارودۆخی تیابێت یا کۆمەڵێک یادەوەریمان هەبێت کە یادەوەری خۆشیان پێ بوترێت جا زیاکردنی ڕێژەی ئەو یادەوەری خۆشانە یا بالانسی ئەو یادەوەری خۆشانە جاری وایە لە ڕێی گەشتەوە بێت. هەموو یەکێک لە ئێمە جاری وایە لە مانگێکا یا با لانی کەم لە ساڵێکا دانیشین سەیری ئەو وێنانە ئەکەین کە گرتوومانن بە تایبەتی لە گەشتەکانە ئەو یادەوەریانە ئەگێڕینەوە لەگەڵ برادەرەکانمانە لە وڵاتێکی تر لە شوێنێکی تر لە شارێکی تر دانیشتوین و ئەنجاممان ناوە. کەواتە بالانسی یادەوەری ئێمە ئەوەی کە یادگەی یا یادەوەری خۆشی پێوترێ یادەوەری ئەرێنی پێوترێ لە زهنی ئینسانە بالانسەکەی زیاکات و بۆی هەیە ئینسان لە هەموو لەحزەیەکا بۆی بگەڕێتەوە چێژی لێ ببینێ. یەکێکی کە لە سوودەکانی گەشت و سەیران ئەوەیە کە ئێمە حاڵەتێکی یا با بڵێین لە دەروونناسیە دۆخێکمان هەیە دۆخی کرانەوەی عەقڵی پێوترێ ئەوەی ئینفتاحی عەقڵی پێوترێت ئەوەی کە مرونەت لای ئینسان دروستەکات ئەوەی کە وا لە ئینسانەکات باشتر بگونجێت لەگەڵ خەڵکانی ترا لەگەڵ بارودۆخی نوێیە. سەفەر یەکێک لە سوود و قازانجەکانی ئەوەیە کە ئەو کرانەوە عەقڵیە لای ئێمە دروستەکات و وامان لێکات بە ئاسانی لەگەڵ کەسان، لەگەڵ تەجرەبەی نوێ و لەگەڵ ڕووداوی نوێ و لەگەڵ خەڵکانی ترا وەکو وتم توانای گونجان و مرونەتمان لە ژیانە مرونەتمان لە ژیانە بۆ دروستەکات بۆ ئەوەی کە بە شێوەیەکی هاکەزایی و بە شێوەیەکی باش بێ بە دەستمانەوە. یەکێکی کە لە سوودە هەرە گرنگەکانی لە ڕووی دەروونیەوە ئەوەیە کە ئیش و کاری ڕۆژانە ئیلتیزاماتی ئینسان لە ژیانی ڕۆژانەیە فشار دروستەکات زەختێکی زۆر دروستەکات تر ئەمە بەهۆی کە بەهۆی ئەو ئیلتیزاماتی خێزانیەوە بێت پەیوەستبوونی خێزانی بەهۆی کار و پیشەی ڕۆژانەوە بێت بەهۆی بەرکەوتنی. خەڵکەوە بێت، هەر یەک لە ئێمە ڕۆژانە کۆمەڵێک فشار و زەختی دەروونیمان بۆ دروست ئەبێت. سەفەر جاری وایە یاخود گەشت و سەفەر ئەتوانێت ئەو فشارە دەروونیانە، ئاستی ئەو فشارە دەروونیانە بێنێتە خوارەوە، ئەتوانێت کەمیان کاتەوە لە هەنێک کاتا هەر نایانهێڵێت. یەکێکی کە لەو سوودانەی گەشت کە هەیە ئەوەیە کە ئەکرێت ئێمە لەو ڕووەوە سوود لە گەشت ببینین کە گەشت وامان لێکا بەدحاڵی بوونمان بەرامبەر بە خەڵکانی تر بەرامبەر بە کەلتوری تر نەیەڵێ. ئێمە زۆر جار بەرامبەر بە خەڵکانی تر مەسەن کابرایەک لێرەوە لە خۆیەوە هەموو ئەوروپا بە خراپ ئەزانێ، پرسیاری لەسەر ئەخلاقی ئەوروپا هەیە، باشە پرسیاری لەسەر کەلتوریان هەیە. گەشت جاری وایە کە تۆ لێرەوە ئەچیتە ئەوێ یا لێرەوە ئەچیتە ئێران و یا هەج وڵاتێکی تر، تۆ لەواچێ لێرەوە بڕیار بەی خەڵکی وڵاتێکی دیاریکراو هەموویان متعصبن، کوردیان خۆش ناوێ و چارەی کوردیان ناوێ، بەڵام کاتێک کە سەفەرەکەی هەستەکەیت وانییە، ئەو بەدحاڵی بوونەی کە هەیە ئەسڕێتەوە لای تۆ نامێنەوە لەوە لەواچێت بە پێچەوانەوە بگۆڕێت بە بارێکی تراوە. دۆخێکی تر لای تۆ دروست کات کە توانای تەبایی و توانای گونجان توانای لێبوردن لێ لادوێ. یەکێکی کە لەو سوودە هەرە گرنگانی کە لە مەسەلەی گەشتا هەیە ئەوەیە کە ئینسان ئەتوانێت جۆرێک لە گەشت هەیە ئێستا حاڵی حاضر لە هەنێک وڵاتە تەبەن مەناشوی نەبێن وڵاتانی دواکەوتوو لەوە چێمان کەمتر بێت عیلاجی پێوتر لە ڕێگەی گەشتکردنەوە نەک گەشت کردن بۆ عیلاج هەر خەڵک هەیە بە تایبەتی ئەوانەی کە نەخۆشی دەروونی و نەخۆشی عەقڵیان هەیە بەڵام ئەتوانن ئیدارەی حەیاتی خۆیان بکەن جاری وایە یەکێک لەو جۆرانی عیلاج و چارەسەر کە بۆیان دانرێ بریتیە لەوەی کە لەباتیەوەی حەبیان بۆ بنووسن لەباتیەوەی دەرمانیان بۆ بنووسن بڕیار لەواترێ ئەم کەسە گەشتێک لە ناو وڵاتەکەی خۆیان بۆ دەروەی وڵات بکات و لە نەتیجە لەوە چێت بارسۆکیەکی بۆ دروست کات و تا ڕادەیەک لە نەخۆشیەکەی چابێت و چارەسەری نەخۆشیەکەی بکات. باشە دکتۆر بۆچی ڕەنگە زۆر کات ئێمە گەشتکردنمان بەستبێتەوە بەوەی کە بچین بۆ دەرەوەی وڵاتەکەی خۆمان ئەوە ناوزەند بکەین بە گەشت بۆچی زۆر کات ئەگەر لە وڵاتەکەی خۆتا لە شارێکەوە بچی بۆ شارێکی تر هەستەکەی زۆر بە گرنگ نایبینی ڕەنگە زۆر کات ئەو سوودانی کە بەڕێزت باسی لێوە کرد بۆ نمونە بۆ کەسێکی باسکی بڵێ جا خۆ من نە ڤیزەم هەیە نە باری دارایم ئەوەنە باشە گەشت کەم بۆ وڵاتێکی تر چی بکەم لە ناو وڵاتەکەی خۆما جا پرسیارەکەی من ئەوەیە ئایا گەشتکردن لە شارێکەوە بۆ شارێک تر لە وڵاتەکەی خۆتا ئەتوانێت هەمان سوودە پێ ببەخشێ؟ هەمان سوودە بینێت گەشتکردن خۆی جاری وایە ئێمە بڕیاری پێشوەختمان هەیە بۆ شتەکان یانی وەکو جەنابت ئەڵێ ئێمە پێشوەخت بڕیارین کە ئیسفادە لەم گەشتە ناکەین بەڵام بەیانی تۆ ئەگەر بە فعلی لێرەوە چوویتە هەولێر لەوە ئەچێت هەمان ئەو سوودە ببینی یا لە ڕوو بە تایبەت لە ڕووە دەروونیەکەوە هەمان ئەو سوودەت پێ بگەیەنێ کە لە گەشتا لە ئێران سوودت بینیوە یا بۆ تورکیا سوودت بینیوە. لەبەرئەوە لەوە ئەچێت ئەو مەوزوعە پەیوەندی بە بڕیارێکی پێشوەختەوە هەبێ لای ئێمە، بە حوکمێکی پێشوەختەوە هەبێ لای ئێمە و گەشتیش بەڕاستی ئەو کاتە تۆ ئەتوانی سوود و قازانجەکانی بدووریتەوە کە بە فعلی ئەیکەی و تەقریبەن هەموو کار و کردەوەیەک وایە لە ناو ئەوانە گەشت. لەبەرئەوە جاری وایە بە پێچەوانەوە لەوە ئەچێت کابرا ئەگەر سەفەریش وڵاتێکی تر بکا پارەی زۆر بە تایبەتی ئەوانەی کە تۆزێک حەز ناکەن پارە حەز ناکەن پارە سەرف بکەن با بڵێین ئەگەر گەشت کا بۆ وڵات لەواچێت لە دوا گەشتەکە تووشی کەئابە بێ بە حوکمی ئەوی کە پارەیەکی زۆر سەرفەکات و لەواچێت ئەگەر ئەو سەفەری بۆ شارێکی ناوخۆ بۆ ناوچەیەکی ناوخۆ بوایە پارەکە ئەونە نەبوایە ئەویش بەو شێوەیە بیری لە مەوزوعەکە نەکردایەتەوە تووشی ناڕەحەتی نەبوایە لەبەرئەوە گرنگ ئەوەیە ئینسان بجوڵێت، گرنگ ئەوەیە ئینسان نەبێ بە درەخت، نەبێت بە بەرد لە شوێنێکا سابت و جاری وایە حەتا هەر هەستان لە شوێنی و کاتێک کە دانیشتووی هەسە سەر پێ لەوە چێت حاڵەتێکی دەروونی ئارامیت بۆ دروست بکات. لەوە چێت گواستنەوە لە ژوورێکەوە بۆ ژوورێکی تر لە ماڵەکەتا چ جای ئەوەی کە تۆ لێرەوە بگوازیتەوە مەسەلەن بۆ ڕەنگە زۆر کەسیش هەبێ کە لە کلتورێکەوە چێ بۆ کلتورێکی تر لە وڵاتێکەوە چێ بۆ وڵاتێکی تر ئەو هەموو جیاوازیە بینێ ڕەنگە زۆر کات تەقەبولی نەکا هەر من زۆر کەسم بینیوە دکتۆر کە چۆتە وڵاتانی ئەوروپا کە بینیوێتی لە چاو وڵاتەکەی خۆیان زۆر جیاوازی هەبوو باوەڕکە حەزی کردووە ئەو مدەی کەی بۆ تەواوی نەکا بە زووترین کات بگەڕێتەوە کابینە بە زمانی خۆی ناتوانێت قسە بکا کلتورێکی جیاواز هەموو ئەو بابەتانەی کە لێرە بەرجەستەی کردووە لەگەڵ ئەوەیە جیاوازییەکی زۆری هەیە، یەعنی لەبری ئەوەی سوودی لێ وەرگرێ نائارام بوو و گەڕاوەتەوە. فعلا طبعا ئەو مەوزوعەی جەنابت باسەکەی کرد لەوە چێت کەوتبێتە سەر کۆمەڵێ شت، یەکەم ئایا هەر بەڕاستی ئەمە کاکە مەسەلەی گەشتیش ئەبێ ببێ بە خوو لە ئینسانە، یانی ئەبێ ئینسان ئولفەتی پێوە بگرێ، کەسێک کە فێری گەشت نەبێ، کەسێک کە ڕۆژێ لە ڕۆژان نەیتوانیبێ لە ماڵە پووری و لە ماڵە خاڵێک بمێنێتەوە لە دەرەوەی ماڵی خۆی زۆر زەحمەتە تۆ بیبەی لە هەولێر دوو شەو بیهێڵیتەوە، بیبەی لە ئەوروپا مانگێک بیهێڵیتەوە. لەبەرئەوە یەکەم شت و پێش هەموو شتێک گەشت وەکو هەموو شتێکی تر ناڵێم ئەکرێ ببێ بە عادەت، بەس ئینسان ئەکرێ ئەبێ خۆی لەگەڵا ڕابێنێ. ئەمە پەیوەندی بە بەشێکی پەیوەندی بەوە هەیە. و بەشێکیشی پەیوەندی لەوە چێت بە خەلفیەتی سایکۆلۆجی و بە خەلفیەتی مەسەرەن بۆ نمونە ئایدۆلۆجی و بیرۆڕای یا بیرکردنەوە یاخود خەلفیەتی ئەخلاقی خەڵکەوە هەبێت. کابرا ئێمە لە دەروونناسیان شتێکمان پێ زۆنی ئارامی پێوترێ لای ئینسان. زۆری ئارام بریتە لەو زۆنەی کە ئێستا ئێمە تیاژین باوەڕان بەوە هەیە هەلدەی دوورکەوینەوە. مەسەرەن کەسێک کە ئەیەوێ بخوێنێ باوەڕی بەوە هەیە ئەگەر بچێتە ناو خوێندنەوە وەزعی خراپە بێ، مورتاح نابێ، بە پێی پێویست دەرناچێ، ناتوانێ هەوڵ با. وەکو وتم زۆنێک هەیە لە دەروونی ئینسانە زۆنی ئارامی پێوەتێ. ئەو زۆنە ئارامە ئەگەر بتەوێ لێی دەرچی پێویستت بە هەوڵ و کۆشش و پێویستت بە کاروکردەوە و پێویستت بە بڕیار، بە پلان، بە بڕیار و بە دەستبەکاربوونی فیعلی هەیە. لەبەرئەوە ئەکرێت بەشێک لەوەی جەنابت باسەکەی پەیوەندی بەوەوە هەبێت کە ئێمە لە چوارچێوەی ئەخلاق و ڕەوشتی خۆمان، سیستەمی ئەخلاقی و ڕەوشتی خۆمان دەرنەچین، لە چوارچێوەی ئەو کەلتوور و سەقافەتەی کە هەمانە دەرنەچین و توانای هەر مرۆڤەکان بەشێکیان ئەمەنە بە قووڵی ڕۆچن لەوەیە کە هەیانە چ لە ماڵ چ لە کۆمەڵگایە زۆر زەحمەتە دەستبەرداری بن و بتوانن بچن لە شوێنێکی کە لەگەڵ کەسێکی کە لەگەڵ ژینگەیەکی کەوە لەگەڵ کەشێکی ترا هەڵکەن. کەواتە ئەم شتانە چ سیستەمی ئەخلاقی چ بیرکردنەوەی ئینسان چ ڕاهاتنی ئینسان لەسەر کۆمەڵێک مەسەلە کە لەوە چێت دەستبەردان لەو مەوزوعانە شتێکی ئاسان نەبێت و چ ئەوەش کە ئینسان ڕانەهاتبێت لەسەری. وەکو وتمەوە جاری وایە تۆ هەر لە ڕاهاتووی لە ژوورێکا بخەوی ئەو بەن لە ژوورێکی تر تا سێ شەو تەوێت تاکو ئاساییەوی تۆ بە نیسبەت سەفەریشەوە هەمان شت ڕاستە و هەمان شت ئەکرێت حسابی لەسەر بکرێت. دکتۆر لەگەڵ ئەوەی کە گەشتکردن ئەمەنە بۆ خودی مرۆڤەکان بەسوودە زۆر جار ئەبینی گەشتکردن چەنە تۆ وزەیەکی باش و نوێبوونەوە بە تۆ بەخشێ ئەمەنەش نوێبوونەوە بە کەسانی چواردەوت بەخشێت بۆ نموونە باوکێک لەناو خێزانێکا بڕیارە لەم ساڵا گەشتێک بۆ وڵاتێکی کە بکەن یاخۆ بۆ جێیەکی کە بکەن سێرەکەی هەم خێزانەکەی هەم مناڵەکانی ئاسوودەییەک ئەخاتەوە پەیوەندیەکان توندوتۆڵەکاتەوە باری دەروونیان جارێکی تر نوێترەبێتەوە کەواتە گە گەشتکردن ئەمەنە بەسوود بێ ئێمە ئەتوانین لە لە گەشتەکانەوە ئەگەر ناکۆکی هەبێ چارەسەری بکەین، ئەگەر کەسێک لە خێزانەکەمانە باری دەروونی خراپ بێ بتوانین بەر بەم گەشتە بتوانێ بیدرکێنێ و باری دەروونیەکەی باش بێ، ئەمانە ڕێگەیەکە بۆ چارەسەرکردنی ئەو کەسانەی دەروونیان گرفتیان هەیە. گومانی تیا نییە مامۆستا بە تایبەت ئەگەر گەشەکە بە ئیتیفاق بێت یانی بە ئیتیفاقی هەموو لایەک بێت مەسەلەن ئیتیفاق لەسەر چی لەوەی کە کەی بڕۆن نەک یەکیان سێ ئیش بەجێ بێڵێت و یەکیان دەست بەتاڵ بێ ئیتیفاق لەسەر ئەو شوێنەی کە بۆی یەکەم لەسەر کاتەکەی دووهەمیان لەسەر ئەو شوێنەی کە بۆی ئەڕۆن و کە سەفەرەکەی بۆ کەن و گەشتی بۆ کەن ئەگەر ئیتیفاق لەسەر ئەمە هەبێت هیچ گومانی تیا نیە لەوە چێت وەکو جەنابت وتێ ئەم سەفەرە کۆ هەم کۆمەڵە کێشەی عایلی و هەم کۆمەڵە کێشەی دەروونی لە خێزانەکە چارەسەر بکات و ئارامی بۆ تاکەکانی ئەو خێزانە دروست بکات. بەڵێ. زۆر باشە دکتۆر ئەی گەشت کردن بۆ نمونە هەر مەرجە بچی شەو بمێنیتەوە و لە شوێنێک بیت و ماوەیەکی زۆر لەو شوێنە بمێنیتەوە یاخود نەخێر ڕەنگە زۆر کات ئیتر ئەمە یەک دوو ڕۆژ تر هەینییە و خەڵک بڕیاری ئەوایە بۆ سەیران بچێت بۆ شوێنێکی گەشتیاری با کەمێک باسی ئەوەش بکەین بۆچی دکتۆر ئێمە چین بۆ شوێنە گەشتیارەکانمان لەبری ئەوەی کە دەروونمان ئارام بکەینەوە لەبری ئەوەی کە نازانم هەموو ئەو جەنجاڵی و بارگرانی کە لە ڕۆژانی کارە لەسەر شانمان بۆ لەسەرمان نەمێنێ، بۆچی لە کاتی چوونمان بۆ سەیران و گەڕانەوەمان هەست بەوە کەین کە مێشکمان ئەو ئارامیەی وەرنەگرتووە، پەیوەندی بە چیەوە هەیە؟ خوا خوامانە زووتر بگەینە ماڵەوە بە دەردی سەرکۆڵە هیلاکە بی لە جیاتی ئەوەی ئارام بیتەوە. فەلسەفەی گەشتکردن نازانین دکتۆر یان چیە؟ ئەزانی مەسەلەی گەشتکردن ئەتەکێتی هەیە دەکەم بۆ نموونە لە موهیمترین شت لە مەسەلەی گەشتکردن ئەوە لەو خەڵک زۆر لەوە گەورەترە کە ئێمە فێری ئەوەی بکەین چۆن گەشت بکا بەس بە حەقیقەت گەشتکردن ئەتەکێتی خۆی هەیە، یەکێک لەو شتانەی کە نابێت لە گەشتکردنا هەبێت مەسەلەی ڕەسمیاتە، مەسەلەن ئێمە جاری وایە ئەمەنە مقەیەد دەبین بە ڕەسمیاتەوە، ئەوەی کە ئەم خواردنە نەبێ حەیا و شەرەفمان نەچێت لە گەشتەکەی، ئەم جلە نەکەین و ئەم جلە نەپۆشین ئاوامان بەسەرێ، ئەگەر لەوێ بە تایبەتی ئەمەیان هەر زیاتر لای ژنان هەیە، ئافرەتێک ئەگەر بچێ بۆ سەفەرێ بۆ نموونە چێتە سیتەک لەوێ لە دەشت و دەرە چوار جار خۆی نەگۆڕێ خۆی بە مەغدوور ئەزانێ باشە بە تایبەت ئەگەر خەڵکانێکی تری هەبێ خۆی لەگەڵ ئەوانە بە ئەمە حەقیقەتە یانی مەسەلەکە هەر قسەی خۆش و ئەوە نییە مەبەستم لەوەیە جاری وایە ئەو ڕەسمیاتەی کە ئێمە لە کاتی سەفەرا بەکار ئەو ڕەسمیاتەی کە ئێمە لە کاتی سەفەرا قەرارە بەکاری بێنین چێژی سەفەرمان ئەکوژێ. جاری وایە هەنێ کات ئەم مەوزوعی چێژ نەبینین لە سەفەرا پەیوەندی بەو ئیلتیزامەوە هەیە کە لە دوا سەفەر هەمانە بە نیسبەت کەسێکی خوێندکارەوە ئەڕوات لەوێ هەڵەپەڕێت نوکتە ئەکا لە ئێوارەیە بیرەکەوێتەوە کە دوو بەیانی ئیمتیحانی فڵان کەس فڵان مامۆستایەتیە تۆ بتەوێت و نەتەوێت ئەو خیبرە و ئەزموونەی کە لە دوا سەفەرەکەیە جاری وایە ئەو چێژە ئەکوژێ کە لە سەفەر و گەشتەکەیا کردووتە باشە هەیە. کۆمەڵێک مشکیلە و گرفت لە دوا لە پێش سەفەرەکا بەجێڵێت و ئەبێ بە زووترین کات بێتەوە ئەو کێشە و سەفەرە هەیە هەر لە ئەسڵا تەوەقوعی بەرامبەر مەسەلەن ئێستا بۆ نموونە جاری وایە بوونی باوکێک یا دایکێک لەم بابەتە کە هەن هەر لە ئەسڵا سەفەری سەیرانی پێ زیایە ئێ تو ئەمە لەگەڵا بێ لەوێ بە هیچ گومانی تیا نیە کە مەزاجی هەموو عایلەکە تێکەیە لەبەرئەوە هەر لە ئەسڵا ئەو قەناعەتی بۆ نیە بێ بۆ گەشت و سەفەر قەناعەتی بۆ نیە بچێتە دەرەوە بۆ سەیران تۆ بە زۆر بردوتە لەوێ نان خواردنی ئەبێ بە شەڕ باشە عیلاقاتی ئەبێ بە شەڕ ئەوەی پێ بکەنێ ئەم وازانە ئیهانە ئەکرێ لەبەرئەوە ئەکرێت بەشێکی پەیوەندی بۆ هەبێت ئایا ئێمە هەموومان لەگەڵ سەفەر کردنین هەموومان سەفەرکردنمان پێ خۆشە ڕەگەزێک لەم ڕەگەزانە لە سەیرانە هەبێت دە ئەگەر ئەو خێزانە دە کەس بن ئەو بنەماڵەیە دە بۆی هەیە مەزاجی هەر هەموویان تێک با. ئەمجا کۆمەڵێک چالاکی تر هەیە کە ئەکرێت لە سەفەرا ببێتە مایەی چێژ و ئینسان چێژی بی لێ بینێ لەوا چێت ئێمە ئێمە جاری وایە بەس بۆ خواردن هەر بە حەقیقەت وەلەو سەفەری ئێمەش با زوڵم لە خۆمان نەکەین چێژی تیایە بەڵام بەس بۆ خواردن و هەڵپەڕکێ ئەچین دکتۆر زۆر کات ئەو دیجەیە گەورانە و دەنگێکی زۆر زۆر بەرزی ترەوە وات لێ یەکا بەڕاستی ئەوەی تر. یەکێکە لە هەر بەڕاستی ئەو با بڵێین وەکو جەنابت ئەڵێی مراعات نەکردنی سەوتە یا مراعات حەتا ڕاگرتنی سەیارە و یەکێکی کە لە هۆکارەکان بەڕاستی چوون و هاتنەوەی بەسە جاری وایە تۆ لێرەوە ڕاستە. کاچی بۆ دوکان هەم چوونەکەت کێشەیە و لەواچێ چوون بەڵام لە هاتنەوەیە ئەوەی کە وەکو چێژ بینیوتە لەوێ بەس ڕێگەکە لێتە سەنێ زۆر ڕاستە. باشە ئەچی لەوێ خەڵکە بۆ لەوێ دوو سەعات ماوەتەوە سێ سەعات بە ڕێگەوە بۆ لەبەر قەرەباڵغی ڕێگە بڵێ. زۆر باشە دەستەکانت خۆش بێت دکتۆر سپاس بۆ تۆ سپاس بۆ زانیاریەکانت دەستت خۆش بێت.